زمانی جەستە. تەبعەن بەکارهێنانی زمانی جەستە یەکێکە لە بابەتە هەرە گرینگەکان کە کاریگەری سەتا 55 لەسەر ئینسانی بەرامبەر دادەنێ. توێژینەوەیەک هەیە بە ناوی توێژینەوەی میهرابین دەڵێ چی؟ دەڵێ زمانی جەستە ئەوەندە کاریگەری لەسەر کەسی بەرامبەر دادەنێ کە نە تۆنی دەنگ و نە وشەکان ئەو کاریگەرییان نییە. کاتێک کە کەسێک وتاربێژە، کەسێک کە دەستە شوێنێک دەیەوێت قەناعەت بە بەڕێوبەرێک بکە یاخود قەناعەت بە خاوەنکارێک بکە یاخود قەناعەت بە کەسی بەرامبەر بکە زمانی جەستە قسە دەکا پەیامی هەیە ئەو دەست و بازوەی تو ئەو قاچانەی تو ئەو دەموچاوەی تو ئەو لێو و برۆ و چاو و ئەوانەی تو زمانە ئەوانە لوغەنە پەیامی هەیە لە بۆ ئەوەی کەسی بەرامبەر ئەتو ئیقناع کەی لەو ڕێگەیەوە سەتا 55 کاریگەری دروست دەکە لەسەریان بۆ نمونە کاتێک کە تو لەگەڵ کەسێک قسە دەکەی حیوار دەکەی گفتوگۆ دەکەی مەفروزە جەستەت کامل ئاوا ڕووی لەوی بی جەستەت ڕوو دەکەیە ئەو دوو سەیری ناو چاوەکانی دەکەی پەیوەندی چاو دروست دەکەی کۆنتاکت دروست دەکەی بۆی بزانی کە تو بە هۆشیاریەوە لەگەڵی گفتوگۆ دەکەی بە هۆشیاریەوە ئاگال لە دەربڕینەکانی ئەو هەیە لە ڕێگەی زمانی جەستەوە ئێستا من دەزانم ئەتو ئاگال لە من هەیە یان نا نەک ئەوەی کە من قسە لە بۆ بکەم یاخود ئەتو قسەم لە بۆ بکەی ئەم خۆم خەریکم بە مۆبایلەکەمەوە یان خۆم خەریکم بە دەست و پەنجەکانمەوە یان بە شتێک بە قەڵەمەکەمەوە لەو حاڵەتە هیچ کۆنتاکتێکی چاو دروست نابی هیچ پەیوەندێکی چاو دروست نابی کەواتە ئەتوو وات لێ دەکا کەسی بەرامبەر ئەوها ئەوە نەبی. خاڵێکی دیکە لە زمانی جەستە زەردەخەنە. ئەو دۆخەی کە دروستی دەکەی، ئەو کەش و هەوایە کە دروستی دەکەی، زەردەخەنە کاریگەری لەسەر کەسی بەرامبەر دروست دەکا. بڕۆ لۆ خۆت تاقیکەوە، تێستی کە. کەسێک تەمەشا دەکەی هە بە تەبیعەتی حاڵ وایە، ئەو کەسە یان بە تەبیعەت وایە کە کەسێکی توڕە و توندە، مڕومۆچە. بەڵام کاتێک کە زەردەخەنەی بۆ دەکەی کەشێکی بۆ دەڕەخسێنی ئەتوو شکل و شێوەت لە بەرچاوی دەگۆڕێ وای لێ دێ بە جوان بە شێوەکی جوانتر ئەتۆ دەبینی کەواتە زەردەخەنە لێرە کاریگەری هەیە کاریگەری لەسەر کەسی بەرامبەر دادەنێ باشە جا لە زمانی جەستە ئەو دەستانە کاتێک کە دەستەکانت بەکاردەینی بۆ ڕوونکردنەوەی شتێک بە هەمان شێوە بۆ ڕوونکردنەوەی بابەتێک یاخود شتێک تەوزیح دەدەی چونکە هەر قسەکردن وەکو گوتمان هەر هەر وشە بەس نییە دەری ببڕی هەر تۆنی دەنگ بەس نییە دەبی دەستەکانت قسە بکە دەبی تەوزیح بدەی لەو حاڵەتەی جارێکی دیکە بە هەمان شێوە کاریگەری لەسەر دروست دەکەی جاوە لە بابەتی زمانی جەستە ئەگەر پێدا بچین زۆر شتی دیکە هەیە ئەمە دەتانین ئەوە بکەین بەڵام وەکو باسمان کرد تەنها خاڵە سەرەکیەکان باس دەکەین و بە خێرایی بەسەریدا دەڕۆین.